بێگومان تەوەری ئەمڕۆم لەسەر هۆکارەکانی شلی و گرفتە زگماکیەکانی ماسولکە و دواتر هۆکارەکانی لاوازی ماسولکە بە شێوەیەکی گشتی جا گەر زگماک بێ یاخود نا. ئەم تەوەرەش لەوەوە هاتووە کە لە ماوەی ڕابردوو چەند حاڵەتێکمان دیوە کە خەڵک وای زانیوە ئەم مناڵە تووشی ئێسکەنەرمە بووە یاخود حەوزی دەرچووە کە لە تەمەنی سەروو شەش مانگ تا نۆ مانگ و بەرەو ژووریش ئەبینین مناڵ هەیە ملی شلە ملی هێشتا نەگرتووە ناتوانێت دابنیشێت بەداخەوە ڕەنگە هەر وایان زانیبێ ئێمە ڤیتامینی کەمە و قەترەیەکیان بۆ وەرگرتبێ و بەڕێیان کردبێ بەڵام کە بەدواداچوونی بۆ ئەکەین و پشکنینی ورد دەکەین هێڵکاری دەمار و ماسولکە ئەکەین ئەبینین کە ئەو مناڵە بەداخەوە گرفتی زگماکی هەیە لە ماسولکەکانیا و گرفتەکە بە هیچ شێوەیەک گرفتی ئێسکە نەرمە نیە بۆیە داواتان لێ ئەکەم کە حاڵەتەکان بە هەند وەربگرن ئەو مناڵانەی کە شلن کە مل ناگرن کە هەستەکەن تون و تۆڵ نین بەدواداچونی وردیان بۆ بکەن و چەند مانگ جارێک پشکنین و بەدواداچوون بکەن لای پزیشکی پسپۆر. من بۆ ئەم مەبەستە ئەمڕۆ میوانداری بەڕێز دکتۆرە تەلار حەمەعەلیم کردووە کە پسپۆڕی هێڵکاری مێشک و دەمارە. دکتۆرە بەخێر بێی بەیانیت باش. خۆش بی کاک دکتۆر مەمنون بەیانی هەر لایەک لەسەر باش. ئەو کەیسەی کە باسم کرد لەسەر ئەو حاڵەتەی کە باسم کرد لە مناڵە بەڕێزت تێبینیت چی هەیە؟ تێبینیمان چیە ئێمە لەسەر ئەم حاڵەتە؟ بە گشتی ئێستا شتێک باوە لەوەی کە مناڵەکان بە گشتی دانیشتنیان تۆزێ دوا ئەکەوێ، چەند مانگێ دواکەوتنیش ئاساییە، پێگرتنیش چەند مانگێکی زۆر دواکەوتنی ئاساییە، ئەمە تا ڕادەیەک. جار جار ئەم حاڵەتە تێکەڵ ئەبێ لەسەر لەگەڵ ئەو کێشە ماسولکە باوەی کە هەیە لە ناو خەڵکا بەڵام بە هێواشی ئەڕوات تەقریبەنیش لە زۆربەی حاڵەتەکانا هەر تەشخیس ناکرێ یانی بۆ نمونە عایلە هەیە لە ناو درەختی عایلەکەیانا ئەم نەخۆشیە زۆر باوە بەڵام باشە. فەرقی پێ ناکەن جیل لە دوای جیل ئەم نەخۆشیە هەر ئەڕوات جیلێ ئەپەڕێنێ لە جیلی داهاتوو دیسان دەرئەکەوێتەوە نەنکەکەی پێی ئەڵێ قەیناکا مامیشی وابوو خاڵیشی وابوو درەنگ نی گەر درەنگ پێی گرت درەن وا درەن وا بەم قەیناکەیە هەموو کەیسە هەموو نەخۆشەکان یەک لە دوای یەک ونەبن. باشە. ئەڵێن ئەمە شتێکی ئاساییە عایلەکەمان هەروان ئینجا خۆشی ئەم کێشەی ماسولکەیە بە بە ناباو باس ئەکرێ بەڵام لە ڕاستیا حاڵەتێکی باوە تەقریبەن باوە لە ناو خەڵکا چ جۆرێکی جۆرە هەرە خەفیفەکەی کە بکوژ نیە لە تەمەنە مناڵیەکانا بە گشتی چۆن دەرئەکەوێ ئەم مناڵانە بە بە بچوکی لەشیان نەرمە خۆیان جوان ناگرن کە هەڵیان ئەگری شلیەن بە دەستەوە مل درەن ئەگرن دانیشتن هەموو شتەکانیان ئەکەوێتە دواوە هەر ئەچنەوە هەر بە قسەکردنی قەینا قەینا هەر ئەیانبەنەوە ناو ڕەینجی نۆرماڵ بەڵام ئەگەر شتێکی وەها بوو یانی من داوا لە دایک و باوکان ئەکەم ئەگەر مناڵێکتان هەیە دواکەوتنی هەیە یەک تۆز بەدوایا بچن بزانن ئەچێتە ناو فیئەی نۆرمەڵەوە ئایا ئاساییە ئەم مناڵە یان بپرسن بزانن ئایلەکەتان ئەم شتە تەئخیرانەی تیایە بێن دکتۆر ڕێنمایی تەواوتان بداتێ و پشکنین بکرێ باشە پشکنینیش. پشکنینەکان ئەچینە سەری دکتۆرە بەس ئەگەر پێمان بڵێی بە شێوەیەکی گشتی ئەو هۆکارانەی کە وا ئەکات بێگومان هۆکارە ماسولکەی و دەمارەکان ئەڵێن بەڵێ نەک ئێسکە نەرمە بەڵێ. کە وا ئەکات مناڵ درەنگ مل بگرێ یاخود درەنگ دابنیشێت بەڵێ. هۆکارەکان بۆماوەیین یاخود ئەشێ هۆکاری بۆماوەیی نەبێت و خۆی بەگشت. مناڵەکە توشی حاڵەتێک بووبێ ئەمە لە لایەک لە لایش بەڵێ. ترەوە پێمان بڵێ ئەو هۆکارانەی بۆماوەیین بە گشتی چارەسەریان هەیە؟ بەڵێ دکتۆر گیان حەزەکەم ئاماژە بەوە بکەم ئێسکە نەرمە یەکێکە لە سەبەبە هەرە زەعیفەکانی ئەم مل نەگرتن و دانەنیشتنە بەڵێ لە بەڵێ. سەبەبە هەرە بەقوەتەکانیشی ئەم هۆکارە بۆماوەییانەن بە گشتی کێشەی ماسولکە و دەماریان هەیە لە بڵاوترینیشیان کێشەکانی ماسولکەیە نەک دەمار چونکە کێشەکانی دەمار بەرەو یانی سەریعترە خراپترە و پێش بینی باشی لێ ناکرێ ئەمانە بەس کێشەی ماسولکە زۆر باوە لە ناویانە ئەمانە بە گشتی بە کە ئێمە باسی مناڵ ئەکەین لە مناڵا بۆ ماوەییە بۆ ماوەییە. واتە لە دایک و باوکەوە بەڵێ لە وەریگرتوە دایک یاخود و دایک و باوک باوکەکە تیایانا نیە و هە لەم ڕەنگیاوەتەوە؟ بەڵێ لەم ڕەنیاوەتەوە چیمان هەیە مەسەلەن لە ناو عایلەکەیا نەنک و باپیرێک کە خزمن زەواجیان کردوە یەکێ لە مناڵەکانیان هەڵگرە ئەو مناڵە ئەگەر هەم زەواج لەگەڵ خزمێکا بکاتەوە پڕ فە عایلەکەی ئەبێ ئەگەر دوور کەونەوە جیلێک و دوان ئەیپەڕێنن لەوانەیە لە جیلێکی ترا دیسانەوە بییەنەوە پێی یانی باشە گواستنەوەکەی جیاوازە. ئەمەوێ بە بینەرانی خۆشەویست بڵێم کە ئێستا توان لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە پەیجی فەرمی کوردسات ئەو پرسیارانەی کە تایبەتە بەم حاڵەتە و بە دواکەوتنی دانیشتن و ملگرتن و گرفتە ماسولکەییەکان لە مناڵا پرسیاری خۆتان بنێرن منیش وەڵامی پێویستان بۆ وەرەگرم. دکتۆرە با بێینە سەر هێڵکاری دەمار و ماسولکە بۆ کێ ئەکرێت ئایا هەر بۆ مناڵە یاخود بۆ گەورەشە؟ نا هێڵکاری دەمار و ماسولکە بۆ مناڵ و گەورەش ئەکرێ بە گشتی ئێمە لە مناڵەکانا ئەوانەی کە دواکەوتنیان هەیە یان مەسەلەن هەر هەر دواکەوتنی دانیشتن و شتیش نیە کێشەی قوتدانی شیر و مژینی مەمەکانیان و ئەم شتانە هەمووی لە دەموچاوینشیانا لەوانەیە دەرکەوێ باشە یانی ئەمەوێ ئاماژە بەوە بکەم کە شەرت نیە هەر لە دانیشتن و مل گرتنا کێشەیان کەواتە ئێمە هەبێ. ئەتوانین زووتر هەستی پێ بکەین. ئەتوانین زۆر زوو هەستی پێ بکەین هەر لە بیدایەتا دیقەت ئەیەین ئەو مناڵانەی کە بە بەقوەتی حاڵەتەکەیان هەیە مژینی مەمەکەیان بە جوانی مەمەیان پێ نامژرێ ڕوومەتیان قوەتی واتە کەمە شیرەکە بە شیرەکە دەمیان بە ئایەتە دەمیان خوارێ. ئایەتە خوارێ خۆی تەبیعیە لە بیدایەتەکانا بەس کە زۆر مایەوە ئەمە دیسانەوە ئەبێ سەرنجمان بۆ ئەو شتە ڕابکێشێ ئیحتیمالە زەعیفی هین ماسولکەکانی دەم و چاویان بێ چاویان یەکێکی ترە لەو شتانە ئەبێ سەرنجمان بۆی ڕاکێشرێ. چی لێیەت چاویان؟ ما ئەو ماسولکانەی کە سەر بە پەیکەرە کۆئەندامی دەمارن پەیکەرە ماسولکە چونکە ئەم ئەم لاوازی ماسولکەی باسی ئەکەین تەنها پەیکەرە ماسولکە باس ئەکەین بەڵێ. پێویستمان بۆ جوڵەی چاو پێویستمان بە گروپێ لەو پەیکەرە ماسولکەیە ئەمانیش زەعیفن ئیحتیمالە جوڵەیان کۆنترۆڵ نەبێت یان دابەزین هەبێ لە چاویانا یا هەیە یان نییە و لە حاڵەتە هەرە بەقوەتەکانا کێشەی هەناسەدانیشیان بۆ دروستەبێ ئەم مناڵانە. باش کەواتە یەکەم جار. ئەکرێ بڵێین توشی هەوکردنی بەڵێ سیەکان لە ئەبن زوو زوو؟ بەقوەتەکانا زوو زوو توشی هەوکردنی سیەکان ئەبێ هەناسەدانیان زەحمەتە بە چی تریشا دەرەکەوێ ناو سنگیان ئیحتیمالە چاڵ بێ سەر سنگیان ئێسقانەکەی بەمانەیە ئەتوانن بیناسنەوە بەڵام دایکان مەرجیش و نییە باوکان هەموو مناڵێ مەرجیش نییە سنگی چاڵ بێ نا واهی بێت. قوەتەکەی یەک شتی تریش مناڵەکە لە کاتی دانانا خۆی ڕێک ناکاتەوە کە بە دەما دای ئەنێی شێوەی بۆقێک وەرئەگرێ بەڵێ ئەمانە هەمووی ئەتوانین ئامە ئاماژەن بۆ ئەوە کە بە دەما دای ئەنێی شێوەی بۆقێ وەرەگرێ کە پاڵی ئەخەی زیاتر لە شێوەی قاچی بۆقێکا پاڵ ئەکەوێ لە واتە قاچەکە بیدایەتەکانا ناتوانێ ڕێک بەڵێ کاتەوە؟ ناتوانێ خۆی تا تا ڕادەیەکی تەبیعیە هەموو مناڵێ قاچێکی قەوسی هەیە بەس زۆر پاڵدانەوەی بۆ دواوە لە شێوەی بۆقێکی شلە کە دەرکەوت ئەمانە هەر یەکسەر ئەبێ دایک و باوکەکە بیانهێنن بۆ پشکنین یەکەم پشکنینیش بۆ پسپۆرێکی مناڵانی بێنن ئەو شتەکان هەمووی بخاتە ڕیزەوە شکێکی تەواو بکا بینەرێ بۆ هێڵکاری دەمار و ماسولکە ئێمە ئەتوانین سەیر کەین باشە بەڵام جاری وا هەیە حاڵەتەکە قوەتەکەی ئەوەنە بە قوەتە تێکی ئەین لەگەڵ ئەوەی کە ئایا کێشەکە دەمارە یا ماسولکە پێمان جیا ناکرێتەوە باشە بۆ ئەوەش چیە یەکسەر ئیحالەی ئەکەین بۆ زەرعی ماسولکە. ئەوە ئەکرێ لێرە لە سلێمانی؟ تەسەور ئەکەم هەمان باشە بێ لەبەر بەڵێ ئەوەی بەڵێ. هیستۆلۆجیە سەیر ئەکرێن هیستۆلۆجیستمان زۆرە بۆ زەرعی ماسولکەیان ئەنێرین ئا باشە. زەرعەکەش ئیلا پێویستی بەم هێڵکاریە هەیە بۆچی بۆچی هێڵکاریەکە گرنگە پێش زەرعەکە دکتۆر هەیە ئەڵێ خۆم شکم کردووە یەکسەر بۆ زەرع نا نابێ یەکسەر بۆ زەرع بۆ لەبەروی ئەبێ ئەو مناڵە بێنن بەپێی جۆرەکانی جیاوازە هەیانە بەس لە پەیکەر ناوەڕاستی لەشیانا بێهێزێکە هەیە هەیە لە ماسولکەکانی بەشی سەرەوەیانا بێهێزێکە زاڵە هەیە لە بەشی خوارەوە نازانی چ نەوعێکی بەرکەوتوە باشە. فە تۆ گەر شکت کرد لەوانەیە ئەو بچێ بە غەڵەت ماسولکەیەکی تەبیعی وەرگرێ و تەبیعی نۆرماڵ result ەکەی بۆ بێتەوە ئەبێ بینەری هێڵکاری دەمار بکرێ پێو بڵێ کامە ئەو ماسولکەیە کە نیشانەکانی تیا دەرکەوتوە بۆ لێوە ئەوەی بەڵێ پشکنینەکە لێوە بکرێ. پشکنین کە بەڵام زۆریش نابێت تێکچوبێ ئەو ماسولکەیە. زۆر باشە پرسیارێک هاتووە باسی وا کە مناڵەکەی چوار ساڵە چوار ساڵ بەڵێ. بەڵام زوو زوو ئەکەوێت ئەها جا ئەمەوێ پرسیارەکە بەو بەڵێ. جۆرە بکەم ئایا گرفتی ماسولکە و دەمار هەیە کە سەرەتا مناڵەکە ئاسایی بێ و لە دوای پێگرتن و بە قادرمە سەرکەوتنا هەست بکرێ کە ئەمە باشە گرفتی ئەوە هەیە؟ زۆر زۆر باش بوو کە ئەوەشی بیرمان خستەوە تەبعەن ئەڵێت حاڵەتەکان جیاوازە هەیانە لەگەڵ لە دایک بوونا هەر یەکسەر دەر ئەکەوێ هەشیانە چاوەڕێ ئەکەن ساڵی یەک و دوو سێ ئەبڕێ لە چوار دەر ئەکەوێ لە واتە childhood سەرەتا بەڵێ یەعنی لە مناڵیا دەر نۆرماڵە. ئەکەوێ گروپێکیشیان هەیە لە مناڵیشا دەر ناکەوێ لە هەرزەییا هەشیانە لە 35 ساڵ هەیانە لە 40 ساڵا دەر ئەکەوێ ئەمەنە بەڵێ. نەوعەکانی جیاوازە یەک شتی تریش ئەمەوێ ئاماژەی پێ بکەم لە ناو عایلەیەکا بۆ نمونە یانی بە تەبیعەت ئەم عایلەیە هەموویان لە 35 ساڵەوە دەست بە بێهێزی ئەکەن بەڵام لەوانەیە لە پڕا مناڵێکی زۆر بە قوەتیان تێبکەوێ نەخۆشیەکە زۆر بە بەهێزی هەڵگرێ پەڕینەکەی زۆر خراپ بۆ بڕوا ئەو لە ساڵی یەکەمی تەمەنیا ئەوەنە سەریع بێ بیبا بەرەو ئەوەی کە هەناسەی تێکچێ و دووربا نەمێنێت مناڵەکە. باش ئەمەوێ باسی ئەوە بکەم هەر لەسەر پرسیاری ئەم بەڕێزە بەڵێ. ئەکرێ بە کەوتنی مناڵ و چۆنێتی هەستانەوەی بەڵێ. یاخود بە قادرمە سەرکەوتنە هەست بکرێ ئەم مناڵە گرفتی بەڵێ ماسولکەی هەیە؟ بەڵێ گرفتی ماسولکە ناڵێم تەنها گرفت هی کێشەی پوکانەوەی ماسولکەیە کە وا ئەکا مناڵ زوو زوو بکەوێ بەس بەڵێ. یەکێ لە نیشانەکانی کێشەی ماسولکەش ئەوەیە دوای پێگرتن ئەو پێگرتنە درەنەیشی کە پێ ئەگرێ زوو زوو ئەکەوێ مناڵەکە ماسولکەکانی بێهێزە قوەتی تاو بەرز کردنەوەی قاچی نیە ئەکەوێتە ژێری باش دیسانەوە مناڵەکە تەنها کەوتنی زوو زوو زۆرە. کەوتن نیشانەیە یاخود نیشانەی تری لەگەڵە؟ نیشانەی تر هەیە بە قادرمە سەرکەوتنی قورسە شێوازی هەستانیان جیاوازە ئەوان یەعنی زیاتر دەستیان بەکارەهێنن بۆ هەستان وەک لە قاچیان و خێرا ڕاست بوونەوە ئەها یەعنی کەواتە هەموو قاچەکانیان بێهێزە. قاچەکانیان بێهێزە بە گشتی ئەگەر ئەوە لە جۆرە. باوەکەیانیان بێهێز بەرکەوتبێ. مەبەستت ئەوە نیە قاچەکە باریک بێ وایە؟ مەبەستت ئەوەیە قوەتی کەمە؟ جوانە ئەوە منت برد بۆ ئەوەی کە پێش یانی یەک شتی تریش ئەو مناڵانەی وەزنیان خاو زیادەکا بەڵێ. باشە بە لە مناڵیەوە گرفتی ئەوەیان هەیە کە کێشیان ناڕوا لەگەڵ نۆرمەڵا باش قەڵەو نابن پتەو نابن بەڵێ. خاون دوا ئەکەون ئەکەونە ژێر خەتی ئەخیرەوە یان هەر لە خەتی ئەخیرا ئەمێننەوە بەڵام دیقەت ئەی ماسولکەکانیان هەر زەعیف و بچوک ئەمێنێتەوە لەناو خەڵکا پێیان ئەڵێن ورد بەڵام لەوانەیە هەر کێشەی ئەم ماسولکەیان هەبێ یانی گەشە نەکردن گەورە نەبوونی ماسولکەکان یەکێکی ترە لە نیشانەکانی کە ئەتوانی پێی بناسیتەوە ئەو مناڵانە ناگەنەوە ئاستی نۆرماڵ. واتە هەر وردن. هەر ورد دەمێنەوە. باشە دکتۆرە ئەڵێ پرسیارێکە هاتووە لاوازی ماسولکە ئەبێتە هۆی نەخۆشی تر واتە گەر ئەم ماسولکەیە لاواز بێت ئەوە ماسولکەی لەش بە گشتی؟ نابێتە هۆی نەخۆشی تر بەس بۆی هەیە ئەو نەخۆشەی هەڵگری پوکانەوەی پەیکەرە ماسولکەیە هەڵگری کێشەکەی بچێتە دڵیشیەوە یانی واتە دڵیشی ماسولکەکانی لاواز بێ؟ دڵیشی ئا لە بەعزێ گروپمان هەیە پەڕینەکان وەهایە ئێمە باسی دڵیشی گەورە و مناڵیش ئەکەین باسی بێگومان لەم گەورە و پرسەیا مناڵیش ئەکەین بەڵام بە بەڵێ. زۆری لە مناڵە بە قوەتەکان ئیحتیمالە باتە دڵیشیان باشە. ماسولکەکانی دڵیشیان زەعیفە بە گرفتی دڵ یەنە پێشەوە ئەمانە یانی یەکەم جار بەوە تەشخیس ئەکرێن ئەشبێ تەشخیسەکە زۆر ورد بێ مەسەلەن لەوانەیە دکتۆرێ ببینێ دڵیان موشکیلەی تیایە بەس بە کێشەی دڵ هینیان کا بەس ئەگەر نیشانەکانی تریشی لەگەڵایە تکایە با بەدوای ئەمانەشا بچن بۆ ئەوەی هەموو ڕەسمەکە ببینرێ. باش پرسیارێکی تر ئەڵێ تەقە تەقی ئەژنۆ ڕەبتی بە ڤیتامینەوە هەیە یاخود ئەمش هۆکاری لاوازی ماسولکە و وەها دەمارە؟ من وا هەست دەکەم مەوزوعی ئەم ڤیتامینە زۆر گەورە کراوە یانی بەڵێ. لە ڕادە بەدەر بەڵێ. ڤیتامین دی و ئەم کێشەی ئێسکە نەرمەیە ئەو شل و پلی هینە دروست ناکا یانی کە ئەمەنە باوە لە ناو خەڵکا ئەم پوکانەوەی ماسولکەیە چی ئەکا تەقەتەق تەقریبەن ئەگەر زۆر تەرکیزت بچێتە سەری ئەوە مەوزوعێکە ئەگەریش تێیکەوێ و فعلەن خەڵک بیبینن ئەم کێشەی ماسولکەیە شلی دروست دەکا لە جومگەکانا باشە بۆی هەیە یانی ماسولکەیەکی بە قوەتم نەبێ جومگەکەم بۆ بگرێ جومگەکەم تەقە تەقەکا بەڵام بە زۆری لە گەورەییە ئەمانە بە چی یەن و پێیان ئەزانرێ ئێستە خۆم لەم بەینا نەخۆشێکم بینی گەیشتۆتە 50 ساڵی تەمەنی تا ئەو دەقەیە نەزانراوە کە کێشەی پوکانەوەی ماسولکەی هەیە چوە بۆ لای دکتۆرێکی نەشتەرگەری مێشک و دەمار ئەڵێ پشتم سەیریشی ئەکەن فعلەن پشتی کێشەی تیایە بۆچی ماسولکەکانی پشتمان ئەگرێ هەمووی زەعیفە بەوە چی ئەکەوێت جوڵە ئەکەوێتە ناو ئێسکە پەیکەریانەوە دیسکەکان ئەترازێن ئینجا کێشە دووەمیەکانیان بۆ دروست دەبێ ئەمانە فە بەغەڵەت مادەم ئەوە تەشخیس نەکراوە وائەزانن خەتای پشتیانە و ئەچن بەرەو عەمەلیاتی پشت و موشکیلەکەیان بۆ گەورەتر ئەبێ. باش پرسیارێک هاتووە بەداخەوە ئەڵێ مناڵێکە ساڵی تەواو کردووە نە دائەنیشێت نە پێی گرتووە نە بە چنگ ئەڕوات من لەو باوەڕام ئەم مناڵە زۆر دواخراوە هیوادارم پێشتر پشکنینی بۆ کرابێت چونکە ناکرێت مناڵ تەمەنی گەشتبێتە ساڵێک و دانەنیشێت و هیچ پشکنینێکی ئێستا بۆ ئەکیدم نەکرابێ. نەنک و نەنکی ئەو مناڵە ئەڵێ مناڵی وامان هەبووە بۆیە ئاوها ئەوەستن عایلەکە تێگەی ئەو مشکیلەیەمان زۆر زۆرە تکایە مەوەستن هەرچەنە یەک شتیش هەیە کاک دکتۆر ئەمەوێ ئاماژە بەوەش بکەم ئەمە تەشخیسیش کرێ عیلاجی نیە. ئەو حاڵەتانەی کە هی دەمار و پوکانەوەی ماسولکە ماسولکە بن. چونکە ئێمە خۆمان هەر باوە لە ناو یانی خۆمان هەموومان ئەزانین کە هەموو کێشەیەکی بۆ ماوەیی چارەسەری نیە باشە مەجموعەی کەواتە. supportive ئەیەینێ شت بەس بۆ خاوکردنەوەیەتی. ئێ کەواتە ئێستا ڕەنگە بینەران بڵێن ئەی بۆچی ئەم بەرنامەیەتان کردوە کە باسی حاڵەتێکەن کە چارەسەری بۆچی نیە؟ حاڵەتێکە چارەسەری نیە؟ ئەو بەڕێزە ئیستا ئەو مناڵەی هەیە باشە ئەم مناڵە ئەگەر هاتوو پشکنینی بۆ کرد پێی وترا ئەم بۆ ماوەییەی هەیە تاو ئاگەداری داهاتوو ئەبێ مناڵ بەو ڕێژەیە دروست ناکا ئەگەر وەزعی مادی باش نیە وەزعی مادیشی باشە لە سکی داهاتوو کە ئەکید بووین ئەم مناڵە بۆ ماوەیی هەیە ئەبێ فەحسی جینی بۆ ئەو مناڵە بکرێ هەڵگر بوو لەناوی بەرن بۆ ئەوەی مناڵێکی تری وەها دروست نەبێتەوە لەناو ئەو عایلەیە ئەگەریش ساغ بوو بەردەوام بێ لەسەر سکەکەی مەبەستەکەمان ئەوەیە ژمارەی ئەمانە کەم بکەینەوە نەک ئەوانەی وان عیلاجیان کەین. باش ئەشکرێ ئەم دواکەوتنە ڕەنگە پەیوەندی بە مێشکەوە هەبێت بەڵێ وانیە؟ بێگومان یانی ئێمە وتمان لە کاتی لەدایک بوونا تۆزێک ڕەبتن گرفتێکی بەیەکەوە هەبووبێ. مێشک ئەبێ گەشەی تەواو بکا ئیعازی تەواو با بە ماسولکە ئینجا ماسولکە ئەجوڵێ. کەواتە بێ سەرەتا لەوە دڵنیا بین کە سەرەتا مێشکی بەڵێ بێ ئێمە پێم گرفتە. وتی نیشانەکان کەمە کەمە جیا ئەکرێنەوە لە یەکتری جار و بارەش تێکەڵ و پێکەڵ ئەبن بە یەکتریا باشە بۆیە ئەبێت زەرعی تەواوی دکتۆرە ماسولکە بکرێ. ئەو حاڵەتی هێڵکاری دەمار و ماسولکەیە بەڵێ. ئێمە زۆر جار کە مناڵێک ئەنێرین بۆ پشکنینی MRI و ئەوەی کە خەڵک پێڵێ شای تەنوری ئەڵێن نایکەین لەبەرئەوەی توانە بە بەنج ئەکرێ ئەوەی بەڕێزیشتان هەر وایە؟ نا نا بەنج پێویستی بە یەوێت؟ بەنج نییە بۆیە باشە. ئەڵێم یەعنی دوای شکی دکتۆر دووەم شوێن هێڵکارییە کە بکرێ بۆچی هەم دیسان چاو ئەباتەوە سەر شتەکە ئەکیدی ئەکەینەوە کە موشکیلەیەک هەیە ئەگەریش بۆمان جیا نەکرێتەوە دەمارە یا ماسولکە چونکە ئەڵێ لە زۆربەی حاڵەتەکانا پێمان جیا ناکرێتەوە دەمارە یا ماسولکە ئەو کێشەیە کە دروست بووە بەڵام ئەتوانین چاو بەرینە سەر ئەوەی کێشەیەک هەیە ئیتر دواوە زەرعی ماسولکە زەرعی ماسولکە تەبیعی بوو ئەچین بۆ دەمار و کێش جیناتیەکان هەموو باشە شتەکانی تر ئەهێنینە ئەو دەرەوە. پرسیارانەی کە هاتووە ئەمەوێ وەکو خۆی وەڵامی بەینەوە. بەڵێ. مناڵێکی چوار ساڵ ئەگەر کیس لەسەر سیەکانی دروست بووبێ ڕەبتی بەوە هەیە کە هیچ پەیوەندیەک هەیە کە ئەم ماسولکەیە لاواز بێ بۆیە سیەکانی توشی ئەو کیس حاڵەتە دروست بووە؟ بووە؟ بەڵێ. نەخێر نا هیچ پەیوەندی بە نیە. هیچ نەوعێ گرێ و باش. کیس و ئەم شتانە دروست نابێ بەس ئەگەر وەکو زەعیفە هەناسەیان. بەڕێزت ڕێنمایی بەی بە دایکان و باوکان بەڵێ. لە کەیا بە تەنگ مناڵەکانیانەوە بچن وەکو پسپۆڕێکی هێڵکاری دەمار و ماسولکە لە کەیا هەست بکەن کە ئەم مناڵە ڕەنگە گرفتێکی ماسولکە و دەماری هەبێ و ئێسکە نەرمەیەکی ئاسایی نەبێت. ئێسکە نەرمەیەکی ئاسایی ئێسکە نەرمە با لابەرین بەڵێ هەر لەو باشە مەوزوعەیا بەڵێ. من ئەزانم کە هەر دایکێ مناڵێکی ئەبێ بچوکە و گەشەی لە دوایە و شتەکانی دواکەی و دایکە دڵەڕاوکێی هەیە باشە. ئێمە بەس بۆ ئەوەی ئەو دایکە لەو دڵەڕاوکێ دەرکەین تەشخیس زەرورە ئەگەر عیلاجیشی نەبێ با دایکەکە بزانێ کە چیەتی مناڵەکەی و بۆ ئەوەی کە ئەگەر پلانی هەیە سکی داهاتوو بکا ئاگەداری مناڵی داهاتووی بێ دیسانەوە دووبارە نەبێتەوە ئەم حاڵەتە لەناو مناڵەکانیا لەبەر ئەوە هەتا بکرێ کە مناڵەکەت هەستت کرد شلە گەشەی لە دوایە هەموو شتێکی خاوە جوڵەی کەمە قودانی باش نیە چاوی باش نیە بە سەریعی بیهێنە پشکنینی بۆ بکە و با ئەو مەوزوعە یەکلایی بکرێتەوە کە ئایا هەڵگری نەخۆشێکەیە یان نا. باشە مناڵێک کە ئێستا گەشەی کردووە و تەمەنی 18 ساڵە ئەڵێ 18. شەلەلی مێشکی هەیە باشە. گرفت لەو حاڵەتە لە قاچیا یاخود لە ئەژنۆکانیا پەیوەندی بە لاوازی ماسولکە و دەمارەوە هەیە یاخود پەیوەندی بە شەلەلی مێشکەکە خۆیەوە هەیە؟ ئەی شەلەلی مێشک یەکسەر ئیعاز لە کوێوەیەت بۆ ماسولکەکانم هەر باشە. لە مێشکەوەیەت باشە ئەو کە کێشەیەک هەیە لە مێشکیا ئەگەر بە زۆری ئەو مەنتیقەی مێشکی بەرکەوتبێ کە مەسئولە لە جوڵەی لەشی زۆرترینیش بەشەکانی لەشی ئەپوکێتەوە ماسولکەکانیشی ئیش ناکەن چونکە ئیعازی لە سەرەوە بۆ نایە بەڵام ئەم گروپە نەخۆشە جیاوازن ئەمانە پێیان ئەوترێ خانە سەرەتایەکانی ئیعاز ئەنێ هەست کە ڕاگەیاندنەکان ئەنێرێ ئەمانە پوکاونەتەوە ئەمە هیچ عیلاجی نیە و زۆر قورسە و وەکو خۆیان ئەمێننەوە ئەمانە هیچیش پێویست ناکا ئاگەداری بن چونکە دووبارە بوونەوەشی دەگمەنە و حاڵەتەکە شتێکی ترە ئەمە بۆماوەیی نیە شەلەل دەماخەکان. با باس لە هەندێک حاڵەتی لە گەورەشا بکەین یانی بەڵێ. ئەو کەسانەی کە گیرانی گرفتی دەم. مەچەکیان هەیە بەڵێ. یاخود دەستیان زوو سڕە بێت بەڵێ. ئەمە چۆن هەست بکەن کە گرفتی دەمارە و گرفتی دەمارە چی بکەن؟ باش بوو ئەو نوقتەیەو باس کرد ئێستا نەخۆشیە باوەکەی ناو خەڵک ئەم گرفتی دەمارەیە دەماری چی پێ ئەڵێن دەماری دەستی پێ ئەڵێن زۆر بڵاو بۆتەوە لە ناو خەڵکا تەقریبەن ژنەکان هەمووی لە ناو عایلەیەکا یەک لە دەمی ئەوەکەی تری ئەبیستێ دەستم سڕ بوو ڕۆشتم عەمەلیاتم کرد ئێ وەڵا منیش دەستم سڕە ها نازانن وازانن تەبیعیە چونکە ئەم شتە پێنج شەش ساڵ بۆ 10 ساڵی پێ ئەچێ هەتا تا ئەچێتە پێ ئەگا دەرەجەکە بەڵێ. پێ ئەگا و ئەچێتە دەرەجەکانی ئەخیر و بە تەواتی نیشانە پیشان ئەیا یان ئەمەنە هێواش هێواش دەست پێ کا وا ئەزانن تەبیعیە خەتای ئیش کردنی ڕۆژەکەیانە بۆیە شەوان هەست بە سڕی ئەکەن ئێستا زۆر بڵاو بۆتەوە و ئێمە خۆمان عادەتەن ئەم هێڵکاریە بە چی ئەکەین بەوەی کە ڕاپۆرتێکی پزیشکی لێ یانی لێمانی لێمانی داوا ئەکەن پزیشکێکی پسپۆری ئێسک و شکاوی یان نەشتەرگەری مێشک و دەمار پێمان ئەڵێ کە تکایە بۆی بکەن بەڵام بەعزێ نەخۆشیش هەیە نیشانەکانیان لە یەکتری ئەچێ ئەوانە عادی یانی ئەتوانن بە دوای نیشانەکانی یەکتری کەون و بێن هێڵکاریەکە بکەن ئینجا دوای ئەوە ئەگەر وەها بوو سەردانی پزیشکی پسپۆر بکەن بە گشتی نیشانەکانیان چیە شەوان شەوان سڕیەکی زۆریان هەیە کە چەند جارێ خەبەریان ئەکاتەوە لە خەو بەیانیانیش کە هەڵئەستن دەستیان ئاسان ناکەوێتەوە جوڵە بەڵێ باشە. ئەمانە تەقریبەن ئەکید ئەبین لەوەی دەمارگیرانیان هەیە بە چێکێک کە بە ئا ئیستە مەسەلەن موشکیلەی ماسولکەکە مەجموعەی فحوساتی تر هەبوو کە بۆی ئەکرا بەوانە تەشخیس ئەکرا بەڵێ. بەڵام ئەم کێشەی گیرانی دەماری ناوەڕاستە carpal tunnel ی پێ ئەڵێن لەناو تونێلەکەیە ئەو گیرانە تاقە هۆکاری ناسینەوەی نەخۆشیەکە بەس هێڵکاری دەمارە. زۆر باشە دکتۆرە سوپاسی بەڕێزت دەکەین خۆش بی دکتۆر گیان. ئێمە کاتی بەرنامەکە هەر ئەوەندە بوو ئومێدەکەم کە بینەرانی خۆشەویست سوودیان هیوادارم دیبێ سوودیان بێ. و ئیشاڵا لە بەرنامەکانی داهاتووا زیاتر گرنگی بەم بابەتاین بۆی بەرچاوڕوونی زیاتر بین بە بەڕێزتان.